الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأولين والآخرين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ئەم کتابە ناوی فقه الأسماء أسماء الحسنى، شارەزابوون لە ناوەکانی خوای گەورە و میهرەبان. علەما فەرمن شارەزابوون لە هەر شتێک فەزڵ و چاکە و مەنزیلەتی بە گوێرەی ئەو شتێکەوە شارەزایی لێ ئەبێت. ناسین و شارەزابوون لە خوای گەورە و میهرەبان ئەسمە الغایاتە، لە هەموو شتێک بەرزترە. خوای گەورە و میهرەبان ناسین لە ژوور ئەوەوە عیلمێ تر نییە بەرز و بەڕێز و بە قەدر و حورمەت بێ بە گۆرەی ناسینەکە کە خوای گەورە و میهرەبان خۆیەتی. ئیمام ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ من ئەفەرمێ من وجد الله فما فقد ومن فقد الله فما وجد. هەچ کەسێ خوای گەورە ببینێت و بیناسێت ئەوە هیچ شتێکی گوم نەکردووە، قەت بێ بەش نییە، لە هەموو کەسێ بەشدارترە و دەوڵەمەندترە. بەڵام هەچ کەسێک کە خوای گەورەی نەناسی و بزری کرد، با هەموو دنیای هەبێ باڵە مێشولەیەک نایەرێ. ئەفەرمێ إن الفقه في أسماء الله الحسنى باب شريف من العلم، بابێکە و دەرگایەکە زۆر شەریفە، یعنی زۆر بەرزە لە فقه، وهو الفقه الأكبر. فقه چییە؟ یعنی شارەزابوون. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ من يريد الله به خيرا يفقهه في الدين. ئەگەر کەسێکت بینی شارەزای هەیە ئەوە بزانە خوای گەورە و میهرەبان خەیری بۆی ویستووە. من يريد الله به خيرا يفقهه في الدين. ئەوەی کە شارەزایی هەبوو لە دین، ئەوەی شارەزایی هەبوو لە خوای گەورە و میهرەبان، ئەوە وا بزانە خوای گەورە و میهرەبان خێری بۆ ویستووە. جا ئمە دوو دەرسمان داناوە بە پشتیوانی خوای گەورە، دەرسێکیان شارەزابوونە لە خوای گەورە و میهرەبان، ناسینی خوای گەورە. ئیمام ابن الجوزی بەغدادیە فەرمێت خوای گەورە و میهرەبان کوتوبی داگردووە و ڕسولی ناردووە و ئەوانەیشی کە داوا ئەکەن بۆ لای خوای گەورە بۆ مەبەستەیە. ئیشی پێغەمبەر صلی الله علیه وسلم و دینەکەی خوای گەورە ئەوەیە بۆ ئەوەی خوای گەورە بناسرێت، لیعرفوه، کە خوای گەورە ناسرا بەبێ شک و گومان هەچ ئینسانێک لەئیم نەبێت، خەبیث نەبێت، خوای گەورەی خۆش ئەوێت کە ناسی خۆشەوێ. چونکە دائیمەن طەبعی ئینسان وایە یحب من احسن الیه، خوای گەورە ئینسانی پاک و تەمیز و چاک سەریرە پاک خۆشەویستی بۆ ئەو کەسە ئەبێت کە چاکەی لەگەڵەکات. لە دنیای خەڵکی ئەبینی کەسێک با بڵێن کەسێک ئیسفادەی بۆ کەسێک گەیانووە، لایە ئومەت ئەلێن فڵانە کەس خراپە لەبەر ئەوەی زەرەری لێیان داوە، ئەو ئەلێ نە پیاوێ چاکە. بۆ طبعی ئینسان وایە ئەلێ يحب من أحسن إليه، چاکەی لەگەڵ کردو، کە چاکەی لەگەڵ کردبێ خۆشیەوێ. ئینجا أحسن المحسنين مطلقا خوای گەورە و میهرەبانە لە هەموو بوارێکەوە. ئینسان تا وفي أنفسهم لە نەفسی خۆت و دەست پێ بکە، بزانە چەند ئامێر و جیهاز ئیشەکات، ئەمەیان پێش ئەوەی بخەویت ئیشەکە، ئەو ئەگەر خۆت عەتەڵی نەکەیت و خۆت وای لێ نەکەی ئەو جیهازە ئەو ئامێرە جوانانە کە خوای گەورە و میهرەبان لە ناو لاشەی خۆمانە دروستی کردووە چەند بە نیزامێکی دەقیق ئیشەکە. کە زانیت وایە ئەوە پەروەردگارە خۆشت ئەوێ، کە ناسیت خۆشتەوێ، کە خۆشت ویست عیبادەتێکی. جا مؤلف ڕەحمەتی خوای گەورەی لێبێ، خوای گەورە و میهرەبان عومری لەسەر خێر درێژ کات. عەبدولموحسن عەباد خاوەن کتابەکەیە، ماوە بەس تەمەنێ زۆری هەیە، خوای گەورە تەمەنی پڕ لە خێر و بەرەکەت کە. ئەفەرمێ ناسینی خوای گەورە ئەساسە. ئەگەر ناسینی خوای گەورە ئەساسێکە ناسیت ئەوە ئەتوانی لەبانێوە لەبان ناسینی خوای گەورە ئەو ئەساسەی کەوا دروستت کردووە بە ناسینی خوای گەورە و خۆشەویستنی خوای گەورە ئیتر لەسەرەوە ئەتوانی بینای عیبادەتت بکەی چەنەها قات تو ئەتەوێ ئەگەر ئەساسەکەت پڕ و پوختە بێ کە بە ناسینی خوای گەورەیە با لەسەرەوە ئەشفەرمێ ئەنە نمونەی دنیایی هێنێتەوە ولله المثل الاعلی فەرمێ گە بینایەک ئەساسێ چاکی هەبێت با لەسەرەوە هەنێ زەرەر بکا و هەنێکی لێ بڕمێ و هەنێکی لێ بدرێ تۆزێکە و تەداروکە کرێ و زوو چاکە کرێتەوە. بەڵام ئەگەر ئەساسەکەت بە قوت نەبوو، ئەگەر ئەساسەکەی بە قوت نەبوو ئەوە هەر شتێکی بەسەرا بێ ئەڕوخێ. وەکو ئەو خانوانەی لەو ڕۆژانەیە بینیمان چونکە ئەساسەکەی باش نەبوو ڕوخاوە. بەڵگە هێنێتەوە ئەفەرمێ، خوای گەورە ئەفەرمێ، افمن اسس بنیانه علی تقوی من اللە ورضوان خیر ام من اسس بنیانه علی شفا جرف هار فانهار به فی نار جهنم. ئایا ئەو کەسەی کەوا ئەساسی بنیانەکەی یانی عیبادەتەکەی لەسەر ئەساسێکی بتەو و تەوحید بنیادنا چاکە یان ئەو کەسەی کەوا عیبادەت و کارو کردار ئەکا بەڵام لەسەر ئەساسی تەوحید و نەناسینی خوای گەورەیە کامیان چاکترە؟ تەبعەن ئەوەی کەوا لەسەر بنەما و ئەساسی ناسینی خوای گەورە و میهرەبان نەبێ ئەوە فانهار انهار ئەوەش دائەڕوخێت حتى إذا جاء یوم القیامە لە ئایەتێکی تردا خوای گەورە فەرمێ ئەوانەی کەوا لەسەر بنەمایەکی غەڵەت و نەناسینی خوای گەورە عیبادەتەکەن ئەوە لە ڕۆژی قیامەتدا و لەو کەسانن کە وەکو سەرابێکە بینێ سەراب ئاوێکە بینێ بریق و باغێکە بینێ لە ڕێگاکەیە وا ئەزانێ ئاوە هەر تەنێ بۆیە ڕا سێگا هەر دوورەکەوێتەوە. بەڵام ئەوەی کەوا لەسەر بنەما و ئەساسی ناسینی خوای گەورە و خۆشەویستنی خوای گەورە ئەوە ئەگەر هەرچەنێک خراپەیش و پۆخڵەواتی هەبێ ئەوە پەروەردگار بۆی هەیە لێت خۆشەبێ. فالأساس لبناء الأعمال كالقوة للبدن الإنسان فإذا كانت القوة قوية حملت البدن ودفعت كثيرا من الآفات. ئەلێ وەکو نمونەی ئەم ناسینی خوای گەورە وەکو نمونەی ئینسان وایە کە ئەگەر ئینسانێ بەقوەت بێت یعنی ئەو شتانەی کەوا ئەبێتە مایەی عەتەڵ و عەتەب بۆ لاشەی ئەوانە دوور بخاتەوە و لەوانە ئیش نەکا ئەو ئینسانە بە قوت ئەبێت تەحەمولی زۆری ئەبێت هەر خۆمان ئەبینێن فڵانکەس ماشەڵا بە قوتە ماشەڵا ئەوەنە ساڵ عمرێتی و هەر لە جێوڕێ خۆیەتی ئەو ئینسانە مەقەیەتی خۆی کردووە ئەو ئینسانە مەقەیەتی خۆی کردووە لاشەی توانای ئەوەی هەیە ئەم ئەم ئینسانە ئەو مرۆڤە یعنی تا مەرحەلێ باش ئەیبا و هەموو ئەندامەکانی لە جێوڕێ خۆی مێنێت وەکو بینین و بیستن و هەڵسان و دانیشتن و ذەکا و بیرکردنەوەی لە جێ خۆی مێنێت. عەمماری کوڕی یاسر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت یەکێ لەو سەحابە بەڕێزانەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆشی ئەویست چونکە بە مبتەلایی هاتە دنیاوە. یعنی هەر بە فەقیر و بە فەقیر هەژاری تاکو خوای گەورە هیدایەت دایک و باوکی دا لە بەرچاوی دایک و باوکیان کوشت. سەبری کرد و هاتە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم وتی ئەی پێغەمبەری خوا زۆریان لێم کرد و قسەی نە خراپم بەرامبەرت کرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی عەمار ئەگەر جارێ تریش زەختیان لێت کرد ئەوە بلێرەوە، چونکە زەختەکە زۆر بوو. لە پاشاندا عەمار خوای گەورە و میهرەبان عومری پێدا لە 97 ساڵی لە 97 ساڵی لەبان ئەو عەدوە و ئەو ئەسپەی کە هەیبوو لەو خلافەی کە لە بەین مەعاویە ڕەزای خوای لێ بێ و خەلیفەی چوارەم و زاوا و باوکی حەسەن و حوسێن ڕەزای خوای لێ بێ خلافێکی ڕوودا ئەلەو خلافەیە لەوێ کوژرا لە 97 ساڵ عومری بوو. ستاکە ئێمە لە سەردەم ئێمە ئیتر لە 70 و ئەوەنە ساڵیەوە هەر بە دەست هەڵی بوو ناو سیارەکە داینە ناتوانێت دانشێ. ئەوە ئەساسی قوتی ئەو ئینسانە کە بە مەقەیەتی و ئەوەی حەرامە نایخوا و ئەوەی زیادڕەوێ نایخوا. كلوا واشربوا ولا تسرفوا. ئەوەی خوای گەورە بۆمانی دانا و ئەگەر بە پڕوپوختەیی جوان بیخۆی ئەندامەکان لاشەکانت بە قوتێ بێن و ئەو ئینسانی کە ئاوا بێ وەکو ئەوە وایە کە لەسەر ئەساسی تەوحید ناسینی خوای گەورە بە قوتە بێت. هەچ ئافاتێ هەچ فیتنەیەتێت هەر گوێی لێ نییە. ئەوانەی کەوا تەوحید و ئەساسیان نییە لە دوعاتەکان سەیرەکەی هەر چەپڵێ لێدرێ بەلایەکە ئەو ئەچێتە گژە، یعنی چونکە ئەساسێکی نییە سەرێ ئەرێ بەخوا ئەوێ ڕاستە، سەرێک لێ نەوەڵا ئەوێ ڕاستە، سەرێک لێ نەوەڵا ئەم لا ڕاستە، سەرێک لێ ئەو لا ڕاستە، سەرێ لێ ئەمە تەواوە. هەر شیڕە شیڕەکە خۆ بەوە نییە، چونکە ئەساسێکی نییە کە خوای گەورە ئەوەی پێخۆشە، خوای گەورە ئەوەی پێ ناخۆشە. ئەوانەیش زۆرە لە هەموو مەوزوعێکە سەیرەکەی باسی تێکە و لەو لایشۆ عەکس بۆچوونەکان ئەو عەکس ئەمش نام لە خەیاڵا خەوتە لە بن ئاوە سوباتی هەیە وەکو پەرژینی قایمی وەکو قورباقە لە بن قوڕەکەیە تا هەسە دەرەکە هەر فیتنەیەکە بێ هەر شتێک ئەبێ و ئیتر بۆ خۆی باسێکە. ئێ تۆ لە ئاگات لێی نییە ئەوە دیلالەت ئەکاتە سەر ئەوەی کە تۆ خوای گەورە و میهرەبان خێری بۆت نەویستووە، چونکە فقهت نییە، شارەزاییت نییە نە بە خوای گەورە نە بە پێغەمبەرەکەی صلی اللە علیە وسلم نە بەو دینەی کە خوای گەورە و میهرەبان نازڵی کردە سەر محمد صلی اللە علیە وسلم. ئەفەرمێ ولذا كثرت الدلائل في القرآن الكريم المرسخة لهذا الأساس المثبتة لهذا الأصل، بل لا تكاد تخلو آية من آياته من ذكر الأسماء الله الحسنى وصفاته العلى. ئەفەرمێت، ئەبینی لە قورئانەکەی خوای گەورەدا زۆرە زۆرە باسی ئەسماء و صفات ئەکات. تەعەجوبم لێ بەڕاستی هەنێک هەیە بە ناو عیلمەوە ئەو ناوە جوانانەی خوای گەورە لێ ئەڕنن، هەنێکیان ئەلێن صفاتی نییە. یعنی دائەنشێ و دەم بە ئەدا و وا ئەکا و وا ئەکا. ئەمە قدیم و حدیث وذر ولله الأسماء الحسنى. خوای گەورە فەرمێ ولله، خوای گەورە و میهرەبان ئەسمائی هەیە حسنایە، ناو و صفاتی جوانی هەیە. فادعوه بها، ئێوە بەو ناوە جوانانەی خوای گەورە عیبادەت بکەن، با هاواری لێ بکەن. خوای گەورە ناوی غەفورە، وەکو شیخ الاسلام ابن تەیمیە فەرمێ ئەگەر کەسێک یەک تۆزێ عەقڵی هەبێ ئەزانێ خوای گەورە فەر بۆ خوای گەورە وئینی لەغەفار، من لێبوردەم. ئەی لێبوردە سفەتە، سفەتێکە بۆ خوای گەورە، یعنی من لێت ئەبورم. ان الله عزیز ذو انتقام، ئەی خوای گەورە عەزیز یعنی هیچ کەسێ ناتوانێت لە ئاستی. بوەستێ انتقام ئەکاتەوە بەڵام زۆر لە قورئانە بە کەمی ئەو سیفاتەنی کە تووڕەبوون و ئەوەیە خوای گەورە بەکارێن ئیلا ئەوانە بەکار ئەهێنێ کەوا عەبدەکانم مەترسن و ڕامەکە و دوورەوە مەکەون لە من لێتان خۆشە بم بەڵام شەیتان هەنێک هەڵە خەڵەتێنێ ئەو ناوە جوانانەی ئەو سیفاتە بەرزانەی حەلیم خوای گەورە هەتا بڵێ نەرمونیانە بەڵام کێشەکە لێرەدایە ئەوان بە حساب بەلێن ئێمە و سفاتانە چۆنە بێ تو بلی خوای گەورە چاوی هەیە ئێ خۆ ئێمە نالین چاوی ئاوە وەک ئەم چاوەی ئێمە بەصیرە خوای گەورە فەرمێ ليس كمثله شيء ئەمە قاعیدەیەکە بۆ خۆت داینە ليس كمثله شيء خوای گەورە هیچ شتێک بە خوای گەورە ناکە هەر لە نەفس ئایەتەکە فەرمووی وهو السمیع البصیر کە هیچ شتێ بە خوای گەورە ناکە ئی خوای گەورە سەمیع بەصیرە قورئانەکەیشی پڕ کردووە لە ئەسمائی خۆی و سفاتە جوانەکانی خۆی وەک شێخ ابن عثەیمین ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ ئەگەر ئەوانەی کەوا سیفاتەکان لە خوای گەورەدا ئەڕنە ناوەکان لە خوای گەورەدا ئەڕنە ئەلێن خوای گەورە ناوی هەیە بەڵام ناوەکان شەرت نییە کە ئەلێ سەمیع ببیستێ يد الله ئەیکەنە قوت یضحک اللە یعجب اللە ئەمانە گشتی صفات و ڕەسولی نازدار صلی اللە علیه وسلم بۆی ثابت کردووە. خوای گەورە یفرح بتوبة العبد نازانم چی لەو چی ئەیکەن شتێتر ئەفەرمێ ئەگەر لەگەڵ کەسێکی ئاوایە مناقەشەت کرد پێی بڵێ ئەلێ تۆ چی جواب خوای گەورە ئەدەیتەوە کە ئەلێ خوای گەورە ئەبینێ و ئەبیستێ و تووڕە ئەبێ و پێ ئەکەنێ و ئەمانە سیفاتە ثابتە ئێمە وا ناکەین تەشبیهی خالق ناکەین بە مەخلوق. ئەلێ ئەوانە ئەگەر ئەو مناقەشە کەوتە بینتانەوە لە ڕۆژی قیامەتا خوای گەورە فەرموو عەبدەکەم بۆچی تو ئەو سیفاتانەت بۆ من سابت کرد کە من تووڕە ئەبم کە من پێخۆشحاڵ ئەبم کە من پێ ئەکەنم کە لائیقە بە خوای گەورەوە ئەو سیفاتانە. ئینسانی سوننی مسوڵمان ئەلێ خوایە گیان کتابەکەتمان خوێناوە قورئانەکەت سوننەتەکانی ڕەسوولەکەت کە بۆمانت ناردبوو خوێنامانەوە وات فەرموو ئێمەش دڵمانی زۆر قەراری ئەگر لەگەڵ ئەو ئایەتانە. ئەی تو جوابت چیە کەوا نەفی ئەو سیفات و ناوانەی خوای گەوراکەی کابرای کە نافیەکەی وەڵا خوایە گیان من ئەوەم کرد تەنزیهی تۆم کرد کە تۆ ئەو سیفاتانە تەبیانی تۆم پاکتر بە حساب خۆی حساب خۆیان تۆم پاک ڕاگرت لەوەی ئەو سیفاتانە کە لە مەخلوقاتە هەیە بۆ توی دابنین. بۆیە ئەوترێ، هؤلاء فروا من التشبیه فوقعوا فی التعطیل. فروا من التشبیه یعنی لە ساز لە ئەوە دوورۆ کەوتن کە خوای گەورە نەشوبهێنن بە مەخلوقاتەوە کەوتنە ناو ئەوەی شتێترەوە مشکلەیە قورستر. چونکە فەرق هەیە تەشبیه نییە یعنی وەکو علەما قاعدەیان داناوە گشتی چش جوان جوان و شەیخ الئیسلام و پێش ئەو و شافعی و ڕەحمەتی خوای گەورەیان لێ بێ فەرمێ شەرط نییە لە تەوافق لە ئەسماء هەبێ ئەمان شێوە تەوافقیش لە صفاتە هەبێ ناوەکان بە یەک بچن صفاتەکانش بە یەک بچن نمونەش ئەهێنەوە ئەفەرمن معلومە ئەو دوانەی پێشەوە لە دەست فیل پێوترێ دەستی فیل بلا تشبیه ولله المثل الاعلى مێرولەیش دەستی هەیە هەردوو دەسەگە دەست مێرولە و دەست فیل وەک یەک وایە لە حەقیقەت و لە لەوەیە بێشک و گومان نە ئەلێ لە بین مەخلوقاتە ئەگە فەرق هەبێ لە بین ناوەکانە دەست فیل جایە دەست شێر جایە دەست مێرولە جایە دەنوک بولبول جیایە دەنوک سەقەڕ جیایە دەنوک باز جیایە ئەگەر بەڵام ناوەکانیان یەکە دەست مناڵ جیایە و دەست پاڵەوانێ جیایە ئەمە ناوە پێ دەست ئەو مناڵ و دەست. پاڵەوان بالله المثل الاعلى ئەلێ ئەگەر لە بین عیبادە لە بین مەخلوقینە ئەو فەرقە هەبێ و ئەو تەغایورە هەبێ ئێ بە بێ شک و گومان دەست خوای گەورە و میهرەبان لائیقە بە خۆیەوە بە عەزەمەت و جەلالی خۆیەوە ئێ بۆچی بۆ خۆت ئیسراحەت بە خۆت بدە و تر ئەوە ڕێگا ڕاستەکەیە یعنی مەعلومە وەڵڵاهی ئەگەر خۆیان سەر لە خۆیان نەشێوێنن. ئەنجا ئەفەرمێ مما يدل دلالة واضحة على أهمية العلم بها والضرورة الماسة لمعرفتها. لێ ئەو بەڵگانەی کە خوای گەورە هێناوێتی و ئەدیلانە وا ئەخوازێ کە ئەمە زۆر زۆر پێویستە ئینسانی موسوڵمان ئەم شارەزایەی هەبێ بە ناوەکانی خوای گەورە و میهرەبان. وەڵاهی ئەوەی خوای گەورە بە ناوەکانی خۆی و بە سیفاتەکانی بناسێت بە زانیاریەکەوە وەڵاهی وبیلاهی لەزەت لە عیبادەت ئەکا بە مەعنای کەلیمە. وەڵاهی وبیلاهی وتەڵاهی ئەوەی خوای گەورە نەناسێت بەو ناوە جوانانەی و بەو سیفاتە بەرزانەیەوە قەت لەزەت لە عیبادەت خوای گەورە ناکا. خوای گەورە ئەفەرمێ فاعلموا ان اللە عزیز حکیم. خەڵکینە بزانن خوای گەورە عزیز حکیمە. عزیز یعنی لا یغلبه شیء، هیچ شتێک زاڵ نابێ بەسەر خوای گەورە. بەڵام ئەمەنە عەزیز و بەدەسەڵاتە حەکیمیشە. شێخ ابن عثەیمین نەقلێکا لە سەلەفەوە عولەمای سەلەف ئەفەرمێ عزەت زۆر جار لە بەین سەڵاتینەکانە دەسەڵاتدارەکانە عزەتیان هەیە بەڵام حەکیم نین. ئەو نە حیکمەتیە نە حیکمەتیان بەکار نەهێناوە کە حەکیم نین زۆرە. جا لە سەردەمی خۆیا کۆمەڵێ نمونە ئەهێنێتۆ. یانی بایەزید ساعقە کە پێنجەم کوڕە لە سەڵاتینی عوسمانی حسابی بۆ هیچ کەسێ ناکرد. موسوڵمانیش بوو، سوڵتانێکی موسوڵمان بوو، بەڵام حیکمەتی نەبوو. هەموو ئاسیای سوغرای کردە یەک بۆ گیان بۆ گەیاندنی دینی خوای گەورە ئیشی کرد، بەڵام حیکمەتی نەبوو. ئەوانەی کە کردە یەک زۆربەیانی باوکەکەی ئەکوشت، مەسەلەن ئەو ولایەی ئەگرت والێکەی ئەکوشت. ئەوید نەکا جارێتر بەربەرەکانیمان لەگەڵا کا. کوڕەکەی لە شوێنەکەی دانا، بەڵام ئەو کوڕە هەرچی چۆنێ بێ شتێکی ئەمێنێ بەرامبەر ئەوەی کە باوکی کوشتووە. بەڵێ جێشێ زۆر گەورەی هەبوو، تەیمورلەنگ هەڵسا بەرامبەری بۆوە نامەی بۆ نارد وتی، نامە بۆ بنێری بۆ من ئەنێری ئەبێ وا وات لێ بکەم ئەبێ ئەم عەرزەت لێ بکەمە ئاگر. تەیمورلەنگ لەو حیکمەتری هەبوو بەڵام تەیمورلەنگ عولەما ئەڵێن مسوڵمان بووە. هەنێک شەلێ نا مسوڵمان نەبووە. عموما خوای گەورە و میهرەبان سوڵتانی بایەزیدی لەناو برد بە تەیمورلەنگ. تەیمورلەنگ لەو بە حیکمەتتر بوو، بەڵام لەو بە دیانەتر نەبوو. ئەم کابرای خۆمانیش نەوعەن ما دیانەتی هەبوو کە عیدام کرا، بەڵام حیکمەتی نەبوو، کە حیکمەتی نەبوو ئاوای بەسەر دێت. بۆیە خوای گەورە فەرمێ بزانن پەروەردگارتان عزەتی هەیە بەڵام حەکیمشە لە جێی خۆی دایەنە. واعلموا أن الله بكل شيء عليم چاکیش بزانن خوای گەورە و میهرەبان هەموو شتێک علیم ئەوەی ڕوو ئەدا لەسەر عەرزا ئەوەی ڕوو ئەدا خوای گەورە علمی پێیەتی ئەگەر ئاوا خوای گەورە بناسی ئیتر لە دڵەڕاوکێ ئەکەوی لە ترس و لەرز ئەکەوی ئەزانی ئەمە ئەم کەونە کەسێک خالقێتی خاوەنێتی وەڵا ئەلێن دوای 20 ساڵتر فڵانە وڵات وتێتی واکەین و واکەین 20 ساڵی چی کێ خاوەن دە دەقەی ترە کێ خاوەن یەک دەقەی ترە ئەو ساڵە. تسونامی یەعنی ئەعسار دای لە ئەندەنوسیا، ئەمەریکا عەقیرەی بەرزۆ کرد و دەمی بەرزۆ کرد وتی ئەوە بێ ئینی خۆیانە بێ بێ ئاگایی خۆیانە. ئەگەر ئێمە بووینایە ئەوەمان دانا و ئەوە جیازی ڕەختەرە و نازانم چی وامانە کرد قسەکان تاو نەکرد عاسیفێ لێدا لای ئەمریکای خنکان و برد هەنێ قسەکە تاو کرد. واعلموا أن الله على كل شيء قدير وبكل شيء عليم وقال واعلموا أن الله بما تعملون بصير. چاک بزانن خەڵکینە ئەوەی ئێمە ئەیکەین خوای گەورە بەسیرە ئەگەر ئاوا خوای گەورە بناسی ناوێری غەڵەتی ئەو تۆ بکەی کە توڕە وێلێت. وقال واعلموا أن الله غفور حليم ما شاء الله بزانن خوای گەورە غەفورە حەلیمشە غەفور ودود. شێخ عەبدوڕەحمان ناسر سەعدی ڕەحمەت خوای لێ بێ فەرمێ ئەو سفەتە بەس قابیل خوای گەورە و لە خوای گەورە ئەنشێت. لە پاشاندا ڕەسوولەکەی صلی الله علیه وسلم ناگا ولا ئەبەدەن مقارن ناگرێ لەگەڵ خوای گەورەیە، بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم ئەو سفەتەی تیا هەبوو کە لێبوردە بوو وەدودیش بوو. ئەفەرمێ چۆن؟ لێ ئینسان کە ئینسانەکان لە بەین یەکتر یەکیان غەڵەتی کرد بەرامبەر ئەوی تر، بەس کە دوایی ئاشت بوونەوە چاک بوونەوە با بڵێن بەینیان 80% بووە، بەس یەکێکیان کە تاوانێکی کرد زوڵمێکی لە مەکەیەکی تر ئەگەر ئاشتیشەوە بوون نا خۆشەویستیەکە ناگاتە ئەو مەرتەبەی 80 ئیتر لە 50 و ئەوانە ئەوەستێت تەبیعەت وایە ناچێتە ئەو مەنزیلی بەڵام نە خوای پەروەردگار هەچ تاوانێکەکەی بەرامبەر خوای گەورە دای داوای لێبردون و لێخۆشبوونی لێکەی خوای گەورە فەرمێ غەفور ودود لێت خۆشە بێ ئەتپاد ئەو مەرتەبە و باشتریش کە ئاوا خوای گەورە ناسی سوپاسی ئەکەیت. واعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم. هەروەها بزانن خوای گەورە شدید العقابە، خوای گەورە تۆڵەی زۆر سەختە. گەر ئاوا خوای گەورە ناسی ئەوە داواکەین لە خوای گەورە و میهرەبان وامان لێ بکە کە خوای گەورە بناسین. داوای لێبوردنتان لێکەین ئەگەر ئیتاڵەمان فێدا بێت، بەڵام والله هەتا ئەو ڕۆژەی ئەمرین لە خزمەت ذیکر و ناسین و یادی خوای گەورە بین هێشتا کەمە هێشتا کەمە چونکە ژیانی خۆشی و نەبڕاوەی و مرتاحی لە بەهەشتەکەی خوای گەورەیە ئەویش بە ناسینی خوای گەورەیە و بە ناسینی ڕەسوولەکەیەتی صلی الله علیه وسلم والحمد لله رب العالمین.